حزب ولایەنە سیاسیە کوردستانەکانی شاری کەرکووک گوێڕای نیگەرانیەکانیان لە بێبەشکردنی کەرکووک لە هەڵبژاردنی ئەنجومەنێکی نوێ بۆ پارێزگاکەیان هاوکا سووربوونی خۆیان لەسەر ئەنجامدانی هەڵبژاردن لە پارێزگای کەرکووک دووپات دەکەنەوە. بۆ ئەو مەبەستە بەشی هەڵبژاردنەکانی حزبە کوردستانەکانی شاری کەرکووک لا کۆبوونەوەیەکدا کە لە بارەگای مەڵبەندی کەرکووک یەکێتی نیشتیمانی کوردستان بەڕێوە چوو داوایان لە کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکان کرد ڕێکارەکانی ئەنجامدانی هەڵبژاردن لە شاری کەرکووک بگرێتە بەر و نوێنەرانی کوردیش لە بەغدا کاری جددی لەسەر ئەم پرسە بکەن. بڕیادرا لە کۆبوونەوەکە کە کۆمیسیۆنی باڵا ڕێکارەکانی تایبەت بە تۆماری دەنگدەران سجلی ناخبی نەک بایۆمەتری بگرێتە بەر وەکو باقی پارێزگاکان بۆی لە کاتی دەرچواندنی یاسایە نەبێتە ئەوەی کە کەرکووک دواکەوتەوە نەکرێت هەڵبژاردن ئەنجام بدرێت بۆی ئەم ڕێکاری خۆی بگرێتە بەر تاکو ئەو فشاری کە هەشمانە و کاری کە هەمانایی کەین و یاسایەک دەرەچێت دوو ئەندام پەرلەمانەکانی کورد لە بەغدا بێنە دەنگ لەسەر ئەم پرسە و سەرکردایەتی سیاسی کورد بێتە دەنگ لەسەر ئەم پرسە بۆی یاسایەک تێپەڕێ خودە و یاسایی کە هەیە تعدیل بکرێت و سێم خاڵەوە بەشی هەڵبژاردنی حزبە کوردستانەکان خۆ ببنەوە و کۆبوونەوەی دەوری بکەن و متابعە بۆ ئەم پرسە بکەن. نوێنەری حیزبی شیوعی کوردستان لە کۆبوونەوەکەدا پێی وایە بێبەشکردنی کەرکووک لە ئەنجامدانی هەڵبژاردنی ئەنجومەنێکی نوێ ترسی دەسەڵاتدارانی بەغدایە لە بەدەستهێنانی دەنگ و کورسی زیاتری کورد لە حاڵەتی ئەنجامدانی هەڵبژاردنی ئەنجومەنێکی نوێی پارێزگا و فراوانبوونی دەسەڵاتی ئەنجومەن وەک گواستنەوەی دەسەڵاتەکانی هەشت وەزارەت بۆ ئەنجومەنی نوێ. بەغدا چۆن هەمیشە هەوڵی داوە لە ڕووی خزمەتگوزاریەوە لە ڕووی هاوکاریەوە کەرکووک فەرامۆش بکات، لە ڕووی مافە دەستوریەکانشەوە هەوڵ ئەدات کەرکووک بێبەش بکات و گرنگی پێنەدات. دیار ئەمەش بۆ ئەو ئەگەڕێتەوە بەغدا ترسی ئەوەی هەیە لە هەڵبژاردنی داهاتووی ئەنجومەنە کورد زۆرینەی کورسیەکانی ئەنجومەن بەرێتەوە کە هەڵبژاردنێکی نوێش ئەنجام درا و ئەنجومەنێکی نوێ هاتە بوون ئەو کاتە پێویستە دەسەڵاتەکانی هەشت وەزارەت بگەڕێتەوە بۆ ئەنجومەنی پارێزگای کەرکووک کەوا تا کورد لەم حاڵەتەیە دەسەڵاتی زیاتری ئەبێت. بۆیە بەغدا نایەوێت کورد دەسەڵاتی زیاتری هەبێ و بە هەموو جۆرێ عقلە بۆ ئەم پرۆسەیە دروست دەکات. بەڵام ئێمە وەک حزبە کوردستانەکان لە کۆبوونەوەکەی ئەمڕۆماندا جەختمان لەسەر ئەنجامدانی هەڵبژاردن کردەوە و لە داهاتوودا فشارەکانمان زیاتر ئەکەین. لای خۆشیەوە بەڕێوەبەری ڕاگەیاندن و پەیوەندیەکانی ئۆفیسی کەرکووکی کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکانی عێراق ئاشکرای دەکات کە بەڕەسمی لەلایەن ئەنجومەنی کۆمیسیارانەوە ئاگادار کراونەتەوە نوێکردنەوەی تۆماری دەنگدەران ڕابگرن و درێژە بە پرۆسەی بایۆمیتری بدەن. ئێمە وەکو ئۆفیسی هەڵبژاردنی کەرکووک ئەوەی کە بەدەستمان گەیشتووە بڕیارێکە لە ئەنجومەنی کۆمیسیارانی بەڕێزەوە کەوا پرۆسەی نوێکردنەوەی تۆماری دەنگدەران لەم شارە جاری ڕابگرین. دەست نەکەین بە پرۆسەی ئەنی سجلەکە نوێ نەکەینەوە و هەروەها سەبارەت بە تۆماری بایۆمەتری ئەم پرۆسەیە بەردەوامە لەسەرانسەر پارێزگای کەرکووک بۆ کاتێکی نادیار. بێبەشکردنی کەرکووکیەکان لە هەڵبژاردنی ئەنجومەنێکی نوێ بۆ پارێزگاکەیان بۆ جاری سێم و مانەوەی ئەنجومەنی ئێستا بە دەسەڵاتی کەمەوە و جیاکردنەوەی لە دەسەڵاتەکانی ئەنجومەنەکانی پارێزگاکانی دیکەی عێراق ناڕەوایەکی دیکەی بەغدایە بەرامبەر بە پارێزگای کەرکووک و دانیشتوانەکەی. ئاکۆ حەمید، کەناڵی ڕێگا، کەرکووک.